زبلو خاشاك لها ولاتيان انجامي داوه خدمت وزارت چوز یک جار گرینگا که جنگه دا پاره زهر و ها تندروسی حولاتیش لسر او راوستا و لسر او کبنویچ انجمنی وزاری کرا لسر سرتاسری کردستان بو و تا همو مدیر عامکان و سروک شاروانیکان با همو رنگ کانوا با همو حزبکان تیدا بون که واوا بکریتن ایما بتوانین پروسی خاوین کرنوی شارکان رانا وستیو بتوانین استحقاقاتی کمپانیا کان بدری بتوانین خلق هاوکار بیتن بجدار بیتن بو اوی بریک پاره لانور بجره لە ماڵەکان بەڵام ئەمە تەنها بۆ فەرمانبەر نییە کە دەڵێن بری پارەیەک بەر بجرێتن اقتراح کرا لە 3000 دینار کەمتر نەبێتن لە شوێنی لەگەڵ ڕەچاوکردنی باری دارایی گەڕەک و ماڵەکان ئەوە بوو پێشنیار کرا کە لە 3000 کەمتر نەبی و لە 5000 زیاتر نەبی دەسەڵاتیش درا ئەنجومەنی شارەوانیەکان بڕیار دەن کەوا کام گەڕەک فەقیر و هەژارن یاخود دەسەڵات یانی ئەوانە لە 3000 زیاتری ئەوە نەگیرێتن ئەوانی تریش 5000 سەروی لە 5000 زیاتر نەبی ئەم پێشنیاری ئەنجومەنی وەزاری کە دەنێم لەسەر تا سەری کورسان پێشنیار کرا لە هەموو مدیر عامەکان کە واژوویان لەسەرە لە هەموو ڕەنگەکانەوە و لە هەموو بابلێم جۆرەکانەوە ئەوە بوو بە خۆشبەختانە ئەنجومەنی وەزیران پەسەندی ئەو پێشنیاری ئەنجومەنی وەزاری ئێمەی کردو دەسەڵاتی دا بە وەزارەت بتوان ئەو بڕیارە جێبەجێ بکەین ئەمە دەسەڵاتەکەمان دابەزات بۆ خواری خۆمان کە سەرۆک شارەوانیەکان و ئەنجومەنی شارەوانیەکانن سەقفی گەڕەکە هەژار و فەقیرەکان دیاری بکەن ئەمە تەنها لە فەرمانبەر وەرناگیرێ لە خەڵکی تر ژوێ بەڵام ئەم پارەیە بۆ چییە ئەم پارەیە دەگەڕێتەوە بتوانین ئەمە ئەگەر نیوەی ئەو پارەیە حکومەت کە دەیداتە کۆمپانیا لەبەر هەموو پارەکەی هەڵناگرتەوە نیێمە ساڵانە 140 ملیارد دینار بەس بە کۆمپانیای خاوێنکردنەوەکان دەدەین حکومەت دەیداتن ئەگەر بێت و مەبلەغی لەما لە هاوڵاتیان وەربگیرێ کە مەبلەغی 3000 مانگانە هیچ ناکا بۆ هاوڵاتیەک دوایە کامە نالێن فەرمانبەر یعنی نالێن کاتێ لەوانێ بڵێن بۆ بەو کاتی کە فەرمانبەر موچەینی ئەمە ڕەچاویمان کردیە کە فەرمانبەر موچەینیە بەڵام هاوڵاتی تر هەیە وەزعی مالیان باشە دەتوانن ئەو پارەیە بدەن بەڵام ئەوە وا دەکا موچەی ئەو فەرمانبەرانە بدرێ ئەوە وا دەکا ئەمە پاپشی بکەن بە داهاتی خۆمان چاومان لەو نەفت نەبی چاومان لەو قەیرانە دارایی نەبی چ ڕاوەستین و خزمەتگوزاری پێشکەش نەکەین ئەمە بۆی بەردەوامی نە خزمەتگوزاری و ڕاتب و موچەی ئەو کارمەندانە بدەین کە لە زبل و خاشا کار دەکەن و هەروەها بتوانن استحقاقاتی کۆمپانیاکان بدەین و ئەوە خۆ لە هەموو دنیا ئالەمەگە بزانن شتێکی مۆدێرنە لە هەموو ماڵێک لە خود لە ئەمە لە بازرگانەکانشمان وەرگدە شوێنە بازرگانیەکان شوێنە ئیستیسماریەکان پرۆژەی نیشتەجێبوونی ئیستیسماری هەیە لەوانەیە مستەسمرەکە زۆر زۆر ئەو مەبلەغانە ئێمە دەرێن 50 بەقەدەر ئەوەندە زیاتر هەیە 100 دۆلار وەردەگرن بەرامبەر بە خزمەتگوزاری بەڵام لەوانەیە یەک کەس تێدا مستەفید بی بەڵام ئەوەی کە ئەمە دەرێن 3000 دیاری بکری ئەنجومەنی شارەوانی دیاری بکاسێ بۆ مانگانە تا 5000 بەپێی گەڕەکی هەژارەکان و مامناوەندی و سەروی مامناوەندیەکان ئەمانە دەبیتەوە موچە بۆ فەرمانبەران ئەمانە دەبتەوە موچە بۆ کرێکارەکان و دەبدرێتی استحقاقات و کۆمپانیا شەکەژەکرێ لە هەموو وڵاتان ئەمە دەبینین زبل و خاشاک زۆر زۆر گرینگە پارەیەکی زۆریش لە خەڵکی وەردەگیرێتن و هەروەها بەپێی بڕا بەڵام ئەمە لەبەر قەیران دارایی دەستمان بۆ ئەوە نەبردووە لەوانەیە لە داهاتوو ئەگەر وەزعی مالی حکومەت باش بی لەبەرەوەی دەبینین زۆربەی زبل و خاشەکانمان ئەوەی ڕاوێژکارە بیانیەکانمان ئاماژەیان پێدایە و بۆمانیان شەڕح کردیە کەوا زۆربەی زبل و خاشەکانمان لە خۆراک پێکدێ لەوانەیە ئەمە گوناحێکی گەورەیە هەم بۆ بەرچی هاوڵاتی هەم بۆ تەندروستی و هەم بۆ ڕیسایکلینی ئەو کێشکە بۆ هیچ شتێک بەکەڵک نایەتن بۆیە لەوانەیە لە داهاتوو کە قێران نەمینێتن وەک وڵاتانی جیهان بتوانین چارەسەری بکەن لە مقابلیەوەی ئەکید دەبی ئەم زبل و خاشاکەش ڕیسایکلین بگرێ ژینگە بپارێزێ بۆ ئەوەی تەنها ڕوونکردنەوەماندا کە ئەو بڕیارە لەسەر پێشناری ئەنجومەنی وەزارەتی شارەوانی بووە کە مدیر عامەکان ویسیان بەپەرۆشەوە بن خزمەتگوزاری خاوێنکردنەوەی شارەکان بەردەوام بی و بڕەکەش زۆر زۆر کەمە لەبەرەوەی ڕەچاوی قێران ی دارایمان کردووە لە مانگێک لە 3000 بۆ گەڕەکی فەقیر و هەژارەکان و زیاتر نەبێ لە 5000 لە گەڕەکەکانی تر ئەم دەسەڵاتەش بە ئەنجومەنی شارەوانیەکان درایەکە دیاری کەن کام گەڕەک بەو شێوازەی دەڕوات کام گەڕەکەوە تەنها بۆ ڕوونکردنەوەی یەک ویستم ئەوە بۆ بەردەم بەڕێزان ئاماژێتن.